هیچ بڕیارێکەیە بۆ ئەوەی کە قەرز بدرێتە هاوڵاتیان بۆ خانوبەرە بۆ پێشینی هاوسەرگیری یان هەر جۆرە قەرزێکی دیکە؟ سەبارەت بە پێدانەوەی قەرزەکان پەیوەندی هەیە بە بارودۆخی هەرێمی کوردستان و بودجەی کە بۆ هەرێمی کوردستان دابینکراوە و دوای ئەوەی کە ئەم کێشانەی بینی بەغدا و هەرێم بەتەواوەتی چارەسەر بکرێ و ئەو بودجەی دێت یعنی بتوانرێت ئەکید احتمال زۆرە پێشینەکان دەست پێ بکاتەوە بەس خۆتان ئاگاتان لێیە جارێ ئەم شتانە تۆزێ هەر ماویەتی بگەنە نەتیجەیەک لە بینی بەغدا و هەرێم لەسەر بودجە و ئەو بابەتە